دابەزینی بەهای دیناری عراقی بەرامبەر دۆلار زۆرترین قسە و باسی ئەم چەند ڕۆژەیە لە بازاڕی ئاڵوگۆڕی دراوە. هەر بڕیارێکی بانکی ناوەندی عراق ڕاستەوخۆ کاریگەری لەسەر ئەم بازاڕە دادەنێت. ئەم دۆخەی ئێستاش بەهۆی نوێترین بڕیاری ئەمریکایە بە سزادانی 14 بانکی عراقی لە کاتێکدا ئەوان چاوەڕێبوون نرخی دۆلار بە 132,000 دینار جێگیر بکرێت کەچی لە هەڵکشانی بەردەوامدایە. تەسەوری دابەزینمان دەکرد بەس کەچی بۆ عەکس بۆ هەرستاوە خەڵک چاوەڕوان بێتە 130,000 نەوەک 154,000 و خەڵکە زۆر توش هەموو بەشی زۆری دیناری داناوە. لە بازار لە هەر کەس و خاوەن پیشەیەک دەپرسی یەکسەر پێت دەڵێت دابەزینی بەهای دینار کاریگەری گەورەی لەسەر بازار دروست کردووە، بە تایبەتیش بۆ ئەو کەسانەی موچەیان بە دینارە و بۆ ئەو کەسانەش کە کەلوپەل و کاڵا بە دۆلار دەکڕن. 170 فەرقی کردووە بازارەکەی هەموو عام نەک بەس بەرە ئیمە چکەسان بە دۆلار کڕیتمان مەسەندێک شتمان لەسەر بە 12 دۆلاری پێشتە 20 دەفرۆشت تەقریبا 18,000 شتێک دەوەستێتن دەچێت جملەی دەرێکا کە دۆلار بەرز بوویتەوە ئەو دۆلارە کێشە زۆر دروستکە ئەمە ئاشیای دێنین لەوێن دەرێ بە دۆلار ناتوانین گرانکەین هاوڵاتی فەقیرش هەموو چەخۆرە هەمیشی بە دینارە دەرێ لۆ گران بووە. ئەمریکا ئەو سزایانەی دوای ئەوەی بەسەر ئەو بانکانەدا سەپاند کە بۆی دەرکەوت ئەو بانکانە لە سپیکردنەوەی پارە و مامەڵە داراییە گومانێکراوەکان تێوەکلاون. ئێستا سیاسەتی دراوی عێراقی تۆکمەتور بێ و گشتگیرتر بێ بتوانێت هەموو کون و کەلەبەرەکان بگرێتەوە لەوەی نەهێڵیتن دۆلار بچێتە دەرەوە کە ئەوەی ئەمریکا دەیەوێت دۆلار نەچێتە دەرەوە بۆیە وەزارەتی خەزانە بچی زەخت لە حکوومەتی عێراقی و بانکی ناوەندی دەکاتن بەردەوام. پەسەندکردنی بودجانەی توانی بازاری ئاڵوگۆڕی دراو سەقامگیر بکات و بەهای دۆلار بۆ 132,000 دینار جێگیر بکات کە بۆ ئاراستەیە بۆی دانراوە. هەلایەکی تریشەوە سەپاندنی سزا بەسەر 14 بانکی عراقی لەلایەن ئەمریکاوە بازاری زیاتر ئاڵۆسر کردووە. شارەزایانیش دەڵێن ئەگەر بێت و میکانیزمێکی گونجاو بە ڕەزامەندی ئەمریکا بۆ ئێران دانەندرێت بازار زیاتر ناسەقامگیر دەبێت و دیناریش زیاتر بەهای خۆی لەدەست دەدات. شەیمە بایس کوردستان 24 هەولێر.